من و پیری خەرابات و دەری مەیخانە تا مردن، من و ساقی و مەی و جام و قسەی ڕەندانە تا مردن. بڕۆ زاهید موبارەک هەر بە تۆ بێ مەسجد و میحراب. من و ئەبرۆی بتان و گۆشەی بتخانە تا مردن. لە شەوقی عەشقەوە من مەشعەلی بەزمی حەریفانم. وەرە پەروانە بڕوانە ئەمە سووتانە تا مردن. لە ئیجلالی گوڵا شەیدایە بولبول دۆستی ئیقباڵە. وە گەهلی ئێستە ئەڵبەتتە بەشی هیجرانە تا مردن. بە ناز نازت ئەکێشن عاشقان ئەشڵێن گران جانە. بە ڕۆح نازت ئەکێشم من لە لام هەرزانە تا مردن. بە پشکۆی غونچەی لێوت بڵێ هەرچی ئەکەی خۆشە. دەبا ڕەحمەت نەبێ زەحمەت بدە و بەسمانە تا مردن. مەداری ئیتیهام سوئی زەنی یارە بە ئەم عەشقە، بڵێن ڕەنجی عەبەس دەردێکی بێ دەرمانە تا مردن. جەفای دولبەر مەڵێن ناخۆشە خۆشە گەر قەدرزانە، وەفای خۆت تۆ بکە و بڕوانە ئەو عینوانە تا مردن. وتم بۆ تەجروبەی ئەهلی موحیبەت خۆت مەڕەنجێنە، بەشی ئەم تاقمە مەعلومە سەردانانە تا مردن. لە بەینی ئەرز و ئەفلاکا ئەوی وەک زەڕڕە شەوقی بێ ئەساسی خیلقەتە حەمدی کە سەرگەردانە تا.